ئێستا چاڵاکیەکەمان لە ڕێگەی ئەم تۆپەوەیە. دیسان پرسیار لە یەکتر دەکەین بەڵام لە ڕێگەی تۆپەکەوە. چۆن؟ تۆپەکەم بۆ کێ هەڵدا دەبێت وەڵامی پرسیارەکەم بە خێرایی بداتەوە باشە؟ ئامادەن؟ ئامادەن ئێوەش؟ باشە. یەک دوو سێ بیگرەوە. کچەکە ناوی چی بوو لە ناو چیڕۆکەکە؟ ڕێزان. ڕێسان هەر بژی زۆر باشە. ئەی دایکی ڕێسان و ڕێسان نا دایکی ڕێسان و مامۆستاکە لە کوێ یەکتریان بینی؟ لە بازاڕ. هەر بژی زۆر باشە. دەیە کاتێک مامۆستا گوتی بۆ وانەکەت نەخوێندووە ڕێسان چی پێ گوت؟ گوتی دوێنێ شەو؟ گوتی دوێنێ شەو داکم نەخۆش بوو میوانمان هات. هەر بژی زۆر باشە بەڵام ڕێسان کارێکی باشی کرد یان هەڵە؟ هەڵە بوو یان؟ هەڵە زۆر باشە دەست خۆش لەبەر چی لەبەرەوەی چی کرد؟ فێڵی؟ فێڵی لە مامۆستاکە هەر بژی دایکی کرد. دایکیشی کرد زۆر باشە ڕێسان گوتی گوتی دوێنێ شەو دایکم نەخۆش بوو مامۆستاکە باوەڕی پێ کرد یان باوەڕی پێ نەکرد؟ باوەڕی پێ نەکرد. نا باوەڕی پێ کرد لەبەر ئەوەی ڕێسان ویستی چی لە مامۆستاکە بکا؟ فێڵی لێ هەر بژی زۆر زۆر باشە دەست خۆش بێ کاتێک دایکی ڕێسان ڕۆیشتەوە ماڵەوە بە تووڕەیی ڕۆیشتەوە یان بە دڵخۆشیەوە؟ تووڕەیی. لۆ لەبەر چی؟ ڕێسان فێڵی دایک و مامۆستا زۆر زۆر باشە هەر بژی. کاتێک ڕێسان لە ماڵەوە دایکی پێ گوت فێڵ لە مامۆستاکەت کردووە ڕێسان چی پێ گوت گوتی چی گوتی فێڵم کردووە گوتی فێڵ نەکردووە؟ فێڵم نەکردووە. کەواتە فێڵی لە کێ تریش کرد بێجگە لە مامۆستا؟ دایک و باوک. دایکیشی دوای ئێوارەش لەوانەیە بۆ باوکیشی باس بکات دەست خۆش بێ چە لێرە بەشداری نەکردووە بەس ئەو وانە کاتێک ڕێسان بە مامۆستای گوت بە مامۆستاکەی گوت دایکم نەخۆشە مامۆستاکە هیچ وانەیەک بوو زانست هەر بژی زۆر باشە هیچ وانەیەک بوو بیرکاری هەر بژی زۆر زۆر باشە کێ بەشداری نەکردووە بەس ئەو دووەتان باشە کچەکە ناوی چی بوو؟ ڕێسان. ئەی فێڵی لە کێ کرد؟ لە دایکی و مامۆستایەک. هەر بژی زۆر باشە بیدە برادەرەکەشت. کەواتە ڕێسان لە کۆتایی چی فێر بوو؟ پێویستە لەگەڵ دەوروبەری چی بکا؟ فێڵ بکا یان فێڵیان لێ نەکا؟ فێڵیان لێ نەکات. لێ نەکات. ئەی پێویستە ڕاستگۆ بێ یانی بەڕاستی قسە بکا یان ڕاستی نەڵێت؟ بەڕاستی قسەی بکات. بەڕاستی قسەی بکات هەر بژی دەست خۆش بێ با چەپڵەیەک بۆ یەکتر لێدەین. کەواتە ئێمە ئەوە فێر دەبین پێویستە هەر شتێک ڕووبدا بەڕاستی باسی بکەین و داوای لێبوردنیشی لێ بکەین نەوەک قسە دروست بکەین و بڵێن شتێکی وا ڕووی داوە ئەگەر بەڕاستی قسە بکەین کەسی بەرامبەرمان یان لێمان توڕە نابێ یان کەمتر لێمان توڕە دەبێ چونکە بەڕاستی قسەمان کردووە ئێوە ئەمڕۆ ڕۆژێکی خۆشتان بەسەر برد؟ ئەی شتێکی باش فێربوون لەو چیڕۆکە؟ زۆر باشە ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین بە هیوای ئەوەی کە جاری داهاتوش یەکتر ببینینەوە باشە؟ زۆر باشە.